ڕووناکی تەنها بۆ من ئەوە نییە کە ببینم ڕووناکی جوانیەکی تایبەتی هەیە لای من بۆیە زۆر کات حەزەکەم ئەو شتانی کە من ئەو کارانەی کە ئیشیان تیاکەم من ڕووناکیی تایبەتیان هەبێ و هەوڵم ماوە زۆر زۆر زانیاری کۆبکەمەوە لەسەر ڕووناکی و چۆن کامێرا ڕووناکی وەرەگرێ و چۆن ماوە لەگەڵ ڕووناکیاکە بێجگە لەوەی کە لای لای من ڕووناکی لەناو کامێرەیە بۆ sensor ی کامێرە و بۆ چاوی بینەر شتێکی زۆر زۆر جیاواز و جوانە من هەوڵم ماوە لە ماڵەکەی خۆشما زۆر زۆر ڕووناکی بە جیا بەکاربێنم ینی گڵۆپی سەقف زۆر زۆر کەم بەکاربێنم دایمە ئەو گڵۆپانەی کە هەمە مەسەرەن لە شوێنانە بیان شارمەوە و وا دروستیان بکەم وا دایان بنێم کە ڕەنگێکی تایبەت کە مۆرکێکی منی پێوە بێ بیات بە هەموو ماڵەکە کامێرە چۆن مامەڵە لەگەڵ light ا ئەکا بەڵام پێش ئەوەی بچمە سەرەوە بابەتە کۆمەڵێک شت هەیە پێویستە ڕوونی بکەمەوە کە ئەمانەی کە باس یەکەم هەمویان پەیوەندیان بە کامێرەوە هەیە و بە light ەوە هەیە هیوادارم بتوانم بەو شێوەیە کە دامناوە ئێوە تێبگەن لەو لەو بابەتێک کە ڕوونی ئەەکەمەوە بابێمە سەر لێنزی کامێرا کە لە لای من یەکێکە لە شتە هەرە گرنگەکان کە لە کامێرەیە هەیە و ببورن لێنزی کامێرە ئەو شتەیە کە هەموو ئەو وێنەیە کۆ ئەکاتەوە و ئەینێرێ بۆ sensor ی کامێرا جا لێنزی کامێرە زۆر زۆر شتی تایبەتمەند و زۆر زۆر شتی گرنگی تایە بەڵام ئێمە ئەمڕۆ ناتوانین هەموو شتەکان ئەو شتانی کە هەمانە cover یان بکەین بۆیە زیاتر کۆمەڵێک شتم ڕێکخستووە ئەچینە سەر ئەو شتانە یەکەم شت لێنز ئیشی کۆنتترۆلکردن و کۆکردنەوەی ڕووناکیە ئەم لێنزەی ئێستا کە لە کامێرەکەی من بەستراوە ئەو ئیشەی کە هەیەی ئەوەیە کە ئەو frame ەی کە هەیەتی هەمووی کۆئەکاتەوە ئەیبات بەرەو sensor و لە ڕێگەی sensor ە شتێک هەیە بە ناوی aperture کە کۆنتترۆڵی ڕووناکی ئەکات بەڵام پێش ئەوەی بینە سەر aperture کۆمەڵێک بابەتی تر هەیە کە من ناتوان بە وردەکارێکی زۆرەوە بڕۆمە سەریان بەڵام لێنز بێجگە لە کۆنتترۆلکردنی ڕووناکی کارێکی تری هەیە ئەویش texture و ستایلە هەر لێنزە کە هەیە لە دنیاە تایبەتمەندیەکی خۆی هەیە وەکو ئەو وایە کە کەسایەتێکی خۆی هەبێت جا هەر DOP ەک و هەر دەرهێنەرێک حەزیان بە کۆمەڵێک لێنزی جیاواز هەیە بۆ ئەوی کاری لەگەڵا بکەن و هەندێک لێنز هەیە بوون بە مۆرکی کۆمەڵێک دەرهێنەر هەرچەند دەرهێنەری تریش بەکاری هەن بەڵام هەنێک لێنس هەیە کۆمەڵێک دەرهێنەر کە بەکاری هەن و ئەوان بەو بە بەکارهێنانی ئەو لێنزانە بەناوبانگن بۆیە ئەڵێم texture ئاات و ستایل ئاات بە ئیش لەبەر ئەوەی لێنز ئەتوانێ کەسێک جوان دەرخات یان ناشین دەرخات ئەگەر بێت و بۆ نمونە دەرهێنەرێک بێوێت کەسێک بە پاچی دەرخە ئەتوانێت لێنزێک بەکاربێنێ کە sharpness ی کەمە و پێستی کەسەکە soft ئەکات بۆ نمونە ناشینی ئەگەر ناشینێک هەبێت لە پێستی ئەو کەسەیە ئەیشارێتەوە یان ئەگەر دەرهێنەرێک بیەوێت شوێنێک دەرخات ئەتوانێت لێنزێکی sharp بەکاربێنێ بۆ ئەوەی هەموو وردەکاریەکانی ئەو شوێنە دەربکەون یان لە کات لە کاتی ڕێکلاما کاتێک کە product ێک بەرهەمێکە هەیە ئەتەوێت پیشانی بینەری بیت ئەو بەرهەمە پێویستی بە لێنزێکە بۆ بەکاربێندرێت کە sharp بێ بۆ ئەوی هەموو وردەکاریەکان و هەموو جوانیەکانی هەموو ئەو هونەرێک کە لەسەر ئەو product ە دروستکراوە بگەندرێ بە چاوی بینەر و لێنز شتێکی تری هەیە کە ناوی flare ە flare ئەو شتەیە کاتێک کە زۆر کات ئەبینین مەسەرەن خۆرێک لە دوای کەسێکەوە هەیە ئەو خۆرە flare ێک مەجموعەیەک ڕەنگی دروست کردو لە خۆیەوە ئەمە پێوترێ flare ئەمەش هەرچێتە قاڵبی کەسایەتی لێنزەکەوە و لەگەڵ ئەوەشە لێنزێک هەیە کە من زۆر حەزم لێتی بەڵام تا ئێستا بەداخەوە ئیشم لەگەڵا نەکردووە ناوی anamorphic lens ە زۆر جوانە و ناسراوە بەوەی کە ستایلێکی سینەماتیکی زۆر زۆر جوانی هەیە. زۆر کەس هەیە زۆر دەرهێنەر هەیە حەزیان لەو لێنزەیە و ئەو لێنزە بەکارهێن لەوانەیە بیستی بێت نەک لەوانەیە تەکیدم کە بیستودانە لێنزی anamorphic لە بەرەوەی زۆر زۆر بەناوبانگن ئەمانە ئەو شتانەی لێنزن کە پەیوەندیان زۆر زۆر بە light ەوە نییە بەڵام ئەکرێ بگۆڕدرێن هەموو effect و texture ەکانیان بگۆڕدرێن لەگەڵ light ە بەڵام ئەو شتێکی ئێمە ئەمڕۆ بۆ light بەکاریێنین بۆ light باسی ئەەکەین بەشێکی ناو لێنزەکە پێ وترێ aperture aperture بزانم لای خۆمان زیاتر پێڵەن فەتحە ئەو بەشەی کامێرەیە کە ڕووناکیەکە پێیا تێپەڕە بێ و ئەو ئەبێت بە بەربەست لە بەردەمی ڕووناکیەکەیە ئەگەر بێت و بە شێوازێکی تر باسیکەین ئەوەیە کە ئەتوانین بڵین قاڵبێکی قاڵب نا دەرگایەکی خڕە دا ئەخرێت و ئەکرێتەوە لە کاتی داخستنا ئەگەر بێت و هەمووی دابخین ئەگاتە 22 ینی فەتحەکەی بچووکەکەی ئەگاتە 22 جا ئەو ژمارەیە چەند زیاتر بێ ئەوە زیاتر داخراوە 22 ئەخیر داخستنی ئەو ئەو aperture ەیە ئەگەر زۆر کراوەش بێت ئەویان ناتوانم هیچ ژمارەیەک بڵم لەبەرەوەی هەیە ئێستام ئەو لێنزەی کە من بەکارێنم 2.8 هەیە ئەگەر هەڵە نەبم و لێنزی تر هەیە 1.4 ئەوانن ئەو ئەو لێنزانن کە پێیان ئەوترێ speed lenses ینی fast lenses کە زۆر زۆر خێرایەکان زۆر زیاتر بۆ slow motion ئەمانە بەکارێن کە زۆر زۆر کەم دەسەکەون و زۆر زۆربەی زۆریشان پێیان ئەوترێ prime lenses ئەو لێنزانن کە بۆ ئیشی سینەمای گەورە بەکارێن جا ئەم aperture ە ئیشی ئەوەیە کە ڕووناکی بگرێتەوە لەوەی کە بەر sensor بکەوێت کاتێک کە ئەم ئیشە ئەم عملیەیە ڕوئەیات لە ناو لێنزی کامێرەیە ئەگەر بێت و لێنزە aperture ەکەمان دابخەین ئەوە ڕووناکیش کەمتر بەر sensor ی کامێرەکە ئەکەوێ وێنەکەمان تاریکترە بێ ئەگەر بێت و لێنزەکەمان زیاتر بکەینەوە ئەوە ڕووناکیی زیاتر بەر sensor ی کامێرەکە ئەکەوێت و وێنەکەمان ڕووناکتر ئەبێت لەگەڵ ئەوەشە شتێک هەیە لەگەڵ لێنزایە لەگەڵ aperture ە لەگەڵ کردنەوە و داخستنی aperture ە ڕوئەیە ئەویش focus ە لەبەرەوەی زۆر کات کاتێک کە لێنزەکە زۆر زۆر کراوە بێت focus ئەکەوێتە سەر یەک خەتی زۆر زۆر تەنکی ئەو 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 وێنەیە کە هەمانە نمونەیەکم ئامادە کردووە ئەتوانین پیشانی بەڕێستانی بین ئەگەر نمونەی ئەڤرینی یەک جارێ زۆر زۆر سپاس بۆ ئەڤرین حەمۆ کە یارمەتیان بۆ ئەم ئەم ڤیددیوان حاضر بکەم یەکەم نمونەمان ئەم ئەم ڤیددیوی کە ئەیبین ئێستا بزانام خۆشم لە live ەکەەوە نایبینم ئەم ڤیددیوی کە ئێستا ئەیبینن فەتحەکەمان یعنی aperture ەکەمان 22 کەمترین ڕووناکی لەم حاڵەتەیە کەمترین ڕووناکی بەر sensor ی کامێرەکە ئەکەوێت ئەو بۆیە تۆزە خاو قساکەم بۆی غەڵەتی تیانەکەم چونکە دوو espresso و Red Bull ەکم خواردوتەوە تۆزێک active بووم بۆیە بە خاوی قساکەم فەتحەکەمان aperture ەکەمان 22 یعنی هەتا کۆتایی دامان خستووە هۆکاری چییە کە ئەومان کردووە بۆ نمونە زۆر کات هەیە دەرهێنەرەکەیان DOP ەکە ئەوێت نەک بەس ئەو کارەکتەری کە هەیە لە ناویە بەڵکو هەموو background و هەموو ئەو شوێنەی ئەو atmosphere ی کە تایەتی پیشانی بینەری با کە ئەم کەسە لە کوایە لە چ شوێنێکی دنیاە یان لە چ شوێنێکی مەسەن فیلمەکەیە بۆ ئەوە پێویستە فەتحە زیاتر دابخرێت aperture ەکە زیاتر دابخرێت بۆ ئەوەی depth of field ەکەمان زۆر زۆر زیاتر بێت و زۆر زۆر زیاتر بتوانین شت ببینین اینجا لەم حاڵەتەیە کاتێک کە depth of field بەم شێوە ئەبێت تاریکیەکی زۆر زۆر دروست ئەبێ پێویست بوو من لەم ڤیددیوە light بەکاربێنم بەڵام نەمتوانی light بەکاربێنم ئەو شوێنە پارک بوو نەمەتوانی ئەو هەموو شارێکە خۆما بم تاوان دوایی ئەچینە سەر ISO shutter speed یش بەڵام بەس نمونونەکەی کە ئێستا ئەمەوێت لێرە بیبین ئەوەیە کە لەم ڤیددیوەیە تەرکیزێک هەیە لەسەر کەسایەتەکەی کە لە ناو ڤیددیوکە هەیە بەڵام تەرکیزێکی ئامیش هەیە لەسەر ئەو شوێنە بۆ نمونە ئەزانین کە ئەم شوێنە پارکە.